جان نێدان. لە بەڕێزانەکەین دەرفەت بەن ئەو ڕێگایە بکەنەوە تکاکەین. تکاکەین تۆزە بڕۆنە دواوە دەرفەت بەن ڕێگاکە بکەنەوە. تکایە بۆ ئەوەی مەراسیمەکە بەڕێوە بچێ دەرفەت بەن. تکایە بەڕێزانەکەین. بەخێر بێن. بەخێر بێن ڕابەری هونەرپیری کوردایەتی، بەخێر بێن. بەخێر بێی ئەسمەر و کۆیژەی لە بن نەهاتوو، بەخێر بێی. بەخێر بێی ورەی پۆڵاینی شەقام، بەخێر بێن. بەخێر بێن پێشمەرگە و خەباتگێڕی نەمری، بەخێر بێن. بەخێر بێن ڕابەری شۆڕش و خەباتی سەختی کوردایەتی، بەخێر بێن. بەخێر بێن ئەی داهێنەری نوێخوازی، بەخێر بێن. بەخێر بێی ئەی باوکی چەوساوە و زوڵم لێکراوان، بەخێر بێی. بەخێر بێی، بەخێر بێی ئەی باوکی هەژاران، بەخێر بێی. ئەی خاک باوەشت کەرەوە، بزانە کێ میوان تۆ، بزانە کام باوکی هەژاران ڕووی لە تۆیە. ئەی خاک میوانە ئازیزەکەی ئەم جارەت نەوەیە، نەوەی سفرە خاڵیەکان، فەرماندەی پێشمەرگەکانی زیندوو بوونەوەی گەلی خۆی دادەپان. بەخێر بێن. بەخێر بێن مامۆستا و ڕابەری کوردایەتی، بەخێر بێن. کاکە گیان یەک تۆزە یا بچۆ ئەو دیۆگۆ تا مەجالێ بچتە ئەو دیۆگۆ. بەخێر بێن ورەی پۆڵاینی شەقام، بەخێر بێن. نامرێ. کەمێ هاوکارمان بن لە کردنەوەی ڕێگاکە بۆ ئەوەی کەژاوەی تکایە هاوکارمان بن، تکایە هاوکارمان بن لە کردنەوەی ڕێگاکە. بەخێر بێن، بەخێر بێن ڕابەری شۆڕش و خەباتی سەختی کوردایەتی، بەخێر بێن. ئەوەی لێ بێت بێتەوەی لێ بێگی. کاکە گیان تا بەخاوە تەقێ. پارە بووە. بەڕێزان داواکاری ئەو ڕێگایە بکەنەوە، تکایە. داواکاری ئەو ڕێگایە بکەنەوە، چونکە ڕێگا بووە، ڕێگە نییە. تکایە بڕۆنە دواوە دەرفەت بەن. دانیشم ڕێک دانیشتم باسشم یەشێ وەکو بەس ناتوانم دانێ دانیشت بەڕێزان تکایە چۆن بە هێمنی سەری نایەوە ڕێگە بەن با بە هێمنیش بگاتە دوا مەنزڵگەی خۆی، تکایە ڕێگە بەن. دانشە کاکە دانشە.